سیفەتێکی هەیە قەت ناتوانین لێی دووربی من بۆ خۆم لێرە گەورە بووم. مامۆستا سڵاوت لێبێ لە یادی سلێمانیە چی بە شاری سلێمانی و قوتابی و خوێندکارەکانتان ئەڵێی؟ بەناوی خوای گەورە پیرۆزبایی لە سەرجەم خەڵکی کوردستان و بەتایبەت شاری سلێمانی ئەکەم بە بۆنەی یادی 241 ساڵەی بنیادنانی شاری سلێمانی پایتەختی ڕۆشنبیری پایتەختی حکومەتەکەی مەلیک مەحمود دیارە ئەم شارە خۆشەویستیەکی جیاوازی هەیە لە لای هەر هەمومان و سیفەتێکی هەیە قەت ناتوانین لێی دووربی من بۆ خۆم لێرە گەورە بووم و ئەتا ئەو ڕۆژەی کە لە ژیاندا بم هەر لێرە ئەژیم و بە هیچ شارێکی تری نادەم دەمەوێت لێرەوە داوا لە قوتابیان و خوێندکاران بکەم ئەم ساڵ بتوانن سەرکەوتنێکی گەورە بەدەست بێنن بۆ پەروەردە لەبەرەوەی ئەم ساڵ بە دڵسۆزی مامۆسایان و سەرجەم پەروەردەکاران توانیمان کە قوتابخانە و خوێندنگەکان بەڕووی قوتابیان و خوێندکاران و فێرخوازاندا بکەینەوە جیاوازتر لە ساڵەکانی پێشوو جیاوازتر لە هەموو ئەو ساڵانەی کە لە ماوەکانی ڕابردوودا نەتوانرا وەکو پێویست بەپێی ئەو پرۆگرامەی کە وەزارەتی پەروەردە داینابوو خوێندن لە شاری سلێمانی بەردەوام بێ بۆیە ئەمساڵ جیاوازترە بۆیە داوایان لێ دەکەم کات بە فیڕۆ نەدەن بەرنامەکانی خۆیان بۆ شێوازێک کە دایان ناوە جێبەجێ بکەن ئەرچی ئەمڕۆ نەخەنە بەیانی تاوەکو لە ئایندەدا هەم دایکان و باوکان و هەم ئێمەش دڵخۆشکەن. چەند وێنەیەک بڵاو بۆ لە چەند ڕۆژی ڕابردووە دوای پرۆسەی دەنگدان ناو قوتابخانەکان زۆر بە پیسی بەجێڵرابوو زۆر بە شێوای بەجێڵرابوون ئێوە ئیجراتان چی بووە بابەتە؟ پێم وابێ وێنانە هی ئێمە نەبوون هی شارەکانی دیکە بوون ئێمە پێشتر لەگەڵ لیژنەی ئەمنیا چەند جارێک کۆبوونەوەمان کردووە و داواشمان لێ کردوون کە ئەو ناوەندی خوێندنانە چۆن وەرەگرن ئاوا بەجێ بێڵن و پێشکەشی بەڕێوبەری ناوەندەکانی خوێندنی بکەنەوە دیارە ئەو وێنانە من خۆم بەشێکی زۆریم سیر کرد بەڵام تێبینیەوەم نەکردی سلێمانی بێت ئەوانەی کە من سەیرم کردووە ئێوە هیچ حاڵەتێکتان نەبوو لە سلێمانی ئاوا بەجێ بێڵرێ؟ ناتوانم بڵێم حاڵەت نەبووە من بۆ خۆم لە ڕابردوودا لە هەڵبژاردنەکانی ترا منەسیق بووم ئەزانم کە چ لۆدێک و زەختێک لەسەر ئەو ناوەندەیە هەم هێزە ئەمنیەکان هەم کارمەندانی کۆمسیۆن هەم ئەو بەڕێزانێک کە دەنگەدەن لەو ناوەندانە لۆدی لەسرە بەڵام لە چەند حاڵەتێکی تاکوترا ئەگەر هەش بێت ئەوە نابێتە شێوەیەکی گشتی بۆ هەموو کۆمسیۆن یا بۆ هەموو هێزە ئەمنیەکان.